لە گەرمیان سەردانی نەخۆشخانەکانی گەرمیانمان کرد، بە تایبەتی ئەوانەی ناوەندی قەزای کەلار، لەوانە پزیشکی دادی لە کەلار. ئەم ناوەندە لە ڕاستیان ناوەندێکی ماندوو بوون لە ڕابردوودا، بە تایبەتی لەو کاتێک کە ڤایرۆسی کۆرۆنا لە تەشەنەکردنا بوو و بەداخەوە خەڵکێکی زۆر گیانی لەدەستدا، زۆر ماندوو بوون لەو بارەوە. خۆتان زانن پزیشکی دادی یەکێکە لەوانەی کە خزمەتی زۆری هاوڵاتیانەکە، لە کات وەختی درەنگیشدا دێنە سەر ئیشەکانیان بۆ ڕایکردنی کارەکانیان. و لە هەمان کاتدا سەردانی نەخۆشخانەی ژنان و مناڵبوونمان کرد، سەردانی کۆگای دەرمانی گەرمیانمان کرد کە بە خۆشحاڵیەوە بینیمان دەرمانێکی زۆر باش هەیە لە کۆگاکە. ئەوەی کە گرنگە ئیسە بوترێ ئەوەیە کە ئێمە توانیومانە لە کۆتایی ئەمساڵدا بڕێکی زۆر لە دەرمان و پێداویستی پزیشکی و پێداویستی تاقیگەیی دابین بکەین، تەبعەن بە هاوکاری ئیدارەی گەرمیان و خەزێنەی گەرمیان و لایەنە پەیوەندیدارەکانی دیکە. خۆتان ئەزانن بەهۆی قەیرانی کۆرۆناوە زۆر شت دواکەوت، لەوانە گرێبەستەکانمان. بە خۆشحاڵیەوە لە کۆتایی ئەمساڵا توانیمان زۆربەی بەڕێ بکەین، کۆمەڵێکی زۆر ئەو پێداویستیانە دابین کراوە، ئامێر دابین کراوە. ئێمە تا چەند مانگێکی کە و تا ناوەڕاستی ساڵی داهاتوو دەتوانین سوود لەم کۆگایە وەرگین، لەو دەمە ئەمبار کراوە وەربگرین. دڵنیایی دەدەینە هاونیشتیمانیانی خۆمان لە سنووری ئیدارەی گەرمیان کە ئەم بڕە باشە دەرمانە و بە زوویی دابەش دەکرێت بەسەر مەڵبەند و شوێنە جیاوازەکانە و بەردەوامیش دەبین لەوەی کە ئێمە هەموو ئەو بودجەی کە بۆ ئەم سنوورە تەرخان کراوە هیچی بە فیڕۆ نەڕاوە، هەمووی بدرێ بە دەرمان و پێداویستی پزیشکی و هاونیشتیمانیان سوودی لێ ببینن.